دێتەوە، کاتی لاوین کەی دێتەوە، کەی دێتەوە، کەی دێتەوە، کاتی لاوین کەی دێتەوە. لە دەستم چوو، بەخوا هەرگیز نایەتەوە. لە دەستم چوو، بەخوا هەرگیز نایەتەوە، نایەتەوە. ئەمن ناوێم سەید محەممەد سەید عەبدوڵڵا، لە دایکبووی 1973 مە لە عەسلەوە، لە نووسینەکە بی عەسلەکەی نووسیە 4/12 73، بەڵام وەکو ئەوانەی میللەتی کورد کە هەموومان لە 1/7 نووسراوە، 1/7 74 نووسیە، بەڵام لە عەسلەوە 4/12 73 مە. لە شارۆچکەی چۆمان لە دایک بوومە. کاتی کە باوکم پێشمەرگەی بارەگای بارزانی بوو، ئەو کات لە حاجی مەران دەوامی هەبوو، ماڵمان لە چۆمان بوو، لەوێری لە دایک بوومە. پاش 3-4 مانگێک بە ئەرکێک کاک ئیدریس ڕەحمەتی باوکی منی نارد بوو شار پیرانشار کە پێی دەلێن خانە، بەرپرس نەخۆشەکان بوو باوکم لەسەر سنوور. ئێمە خانیمان هەبوو لە پیرانشار، لەوێرێ ژیاوین. یعنی لە دوای ئەوەش کە خەڵکێکی ئاوارە بوون و هەموو هاتنە ئیران، ئەو چەند سەد هەزار نەفەرە کە لە دوای نسک و خیانەتەکەی کە شای ئیران بەرامبەر ئێمەی کرد لە ئیران ژیاوم. بۆ ماوەی 24 ساڵ لە ئیران ژیاوم. لە 1998 گەڕامەوە باوەشی کوردستان. ناتوانم فەرق و جیاوازی مابەینی خوشک و براکانم بکەم، بەڵام هەر بۆ زانیاری خۆتان، کاتی خۆی کە باوکم پێشمەرگە بوو، سێ کوڕ و سێ کچی هەبوو، خێزانی ئەمری خوای کردبوو. لە دوای ئەوە چون ئەرکیشی زۆر بوو، مەجبور بوو یەنی ژنی تری بینیتن، بەڵام حەزیشی نەدەکرد ژنی تری بینیتن. کاک ئیدریس ڕەحمەتی ژنی بوو باوکم هینا، کچ ئاغایەکی مەنتقی باڵەکایتی بوو هینا. لەو دایکەی خۆشم، چون ئەویش هەر دایکی خۆم بووە، فەرق نییە، جێمەکانی بە حەش بیتن. لەوێ ئێمە شەش نیب، سێ خوشک و سێ برا بووین. لێرەش ئێمە نۆ خوشک و براینە، یعنی ئێمە 15 خوشک و براینە. ئێمە لە عایلەیەک فێر بوون، چون ئێمە بتەوێت نەتەوێتن ئێمە عەشایرین. لە عەشایری خوشک و براکان زۆر کۆنتاکتیان لێک نزیکە. ناتوانم فەرق و جیاوازی مابەینی هیچ کامیان بکەم، بەڵام ئێمان خوشکێکی، منداڵ ئەخیرەکەمان کە خوشکی بچووکەکەمانە، ناوی ساریە، ئەو وابزانم تۆزێک فەرقە لەگەل ئەوانی تر، زیاتر لەگەل ئەو تێکەلی. من ئێستا پێش ئەوە بوو جنابتم باس کرد، ئێمە چون لە ئاوارەی لە ئیران ژیاوین لەگەل سەدها هەزار نەفەر کە ئاوا لەگەل بارزانی نەمر ئاوارەی ئیران بووین. خوندن سەرەتاییم، دواناوەندیم، هەتا دیپلۆم ئابووریم، هەموو ئەوانەم لە ئیران تەواو کرد. سینەماشم لە ئیران هەر تەواو کرد. لەوێرش بەڵام یەک شت هەیە، ئێمە کوردەکان بە کەیفی خۆمان نەبوو لە چ شارێک بژین. یعنی حکوومەت شانشایی ئیران کە ئەم نسکۆش لەسەر خیانەتی ئەو بەرامبەر میللەتی کورد هاتە پێش، میللەتی کوردی لە کەمپەکان بە زۆر داینابوو، لە جەهرۆم و لە زێوە و لە زۆر شوێنی وای دانابوو. پاشان هەموو ئەوانە بە زۆر دابەشیان دەکرد، هەر کەسێک بوو شارێکی بەڵاو دەکردە بووە کە میللەتی کورد ئەو میللەتە لێک نزیک نەبیتەوە و پەیوەندی ئێمە و سەرکردایەتی خۆشمان لەگەل بنەماڵەی بارزان لێک دوور بکەویتەوە. لەبەرئەوە بە زۆر هەموومان جیا کراوە. بۆ نمونە من باس بکەم، مامەکانی من لە شارێک بوون بە ناوی تەورێز، بەڵام ئێمە لە شارێک بوون بە ناوی کاشان بە زۆر. یعنی بۆ ماوەی بە کیلومتر ئەگەر حساب بکەی 1000 کیلومتر لێک دوورە. ئێمە دەفتەرچەیەکمان هەبوو پێیان دەگوت دەفتەرچەی پەناهەندگی، یعنی وەکو ناسنامەیەک بوو. ئێمە هەر ئەوانە کە لە 16 ساڵ زیاتر بان دەبی هەر سێ مانگ جارێک خۆیان بە ئیتلاعات کە مەڵا بە ناوێ چی پێ بلین، یعنی استخبارات وان دەبی خۆمان دابە ناساندن و ئیمزامان کردبا. لەم سنووری ئەم شارەش ئێمە مافمان نەبوو بێم ڕوخسەتی حکوومەت هاتوچۆ بکەین. یعنی مەبەستم ئەوە ژیانێکی زۆر تاڵ و نەخۆش و سەختمان بردە سەر، بەڵام هیچ هێزێک نایتوانێ ئێمە لە کوردایەتی و لە نیشتمان پەروەری دوور بکاتن. بە دەیان هەزار پێشمەرگە هەبوو کە لە بە سەرکردایەتی بارزانی، ئیدریس بارزانی، جناب سەرۆک مەسعود بارزانی، یعنی ئەو خەباتەیان بەردەوام کرد هەتا 91 کە کوردستان ئازاد کرا و ئێمەش بە قۆناغ قۆناغ گەڕاینەوە بۆ باوەشی کوردستان. نەخێر چون ئێمە پەناندەی سیاسی بووین لێرە ئێستا پێی دەلێن ئاوارە بوونە بەڵام ئێمە بە لەسەر نفوسەکەش نووسراوە پەناهەندەی سیاسی یعنی پەنابەر سیاسی. ئەوانە کە پەنابەر سیاسی بوون شمولە وڵاتیان نەدەکرد یعنی ماف مافت هیچ مافت نەبوو. یعنی تەقریبا دەتوانین بلێن ئەتوو سجن کراو بووی لەو تەمەنە و لەو لەو دەیان ساڵە کە لە ئیران ژیاوی. لەبەرەوە شمول سەربازی نەدەکرد و هیچ کوردێکی خۆمان کە بلێن کوردی باشوور یان کوردی عێراق ئەگەر ناوی دابێنین سەربازی نەکردی نەخێر. ئێمە خۆمان وەکو شەخس باس بنەماڵەی خۆم بکەم کە ئێمە گەڕاینەوە بۆ ماوەی تەقریبا 10 مانگێک لە شار سۆران ژیاوین پاشان هەر باس 98 دەکەم. پاشان گەڕاینەوە بۆ شار پیرمام، مەسیف سەڵاحەدین، هەتا ئێستاش هەر ماڵمان لە مەسیف سەڵاحەدینە لەوێرێ ژیاوین. هاتمە مەسیفێش زۆری پێ نەچوو دەنگوباسێک هەبوو دەیانگوت کوردستان تیڤی دادەمەزریتن کە ئەو کات دەیانگوت تەلەڤیزیۆنی کەناڵی ئاسمانی کوردستان تیڤی و ئەمن لە پێش دامەزراندنی کوردستان تیڤی لەوێرێ بووم و هەتا ئێستاش هەر لەسەر ئەرکەکەی خۆم بەردەوامم. ئێمە کاتێک کە کوردستان تیڤی دامەزرا یەکەم قەنات یعنی یەکەم کەناڵ کوردی بوو کە لە خاک کوردستان دامەزریتن. ئێمە ئەم شانازیەمان هەیە لەبەرئەوە پێی دەلێن تەلەڤیزیۆن دایک. 17 یەکی 1999 دامەزرا. قۆناغەکان تەتاو ینی پێشکەوتنی کوردستان تیڤی زۆر بوو. ئێمە لە بینایەکەمان بارەگای سەرەکیمان سەنتەر لە شارۆچکەی مەسیف سەلاحەدین بوو. بۆ ماوەی چەندین ساڵ ئەو کاتێک لە مەسیف ئێمە داوامان دەکرد بەش منداڵانمان هەبوو. ئەمن بەڕێوبەری بەش منداڵان بووم، بەڵام پێکهات بوو لە بەشێکی زۆر گەورە، یعنی ئێمە 57 کارمەندمان هەبوو و دەتوانم بڵێم یەکەمە بێ ڕکابەر بووین لە کوردستان بۆ ماوەی 7 ساڵێک تقریبا. نووسینگەمان هەبوو لە کەرکوک هەمان بوو، لە سلێمانی هەمان بوو، لە زاخۆ هەبوو، لە دهۆک هەبوو، لە سۆران هەبوو، لە هەموو شوێنەکان نووسینگەشمان هەبوو. نووسینگەکان لە دەرەوەی کوردستانش هەبوو. پەیوەندیەکی زۆر تۆڵمان هەبوو لە بوو خزمەتکردن بە منداڵی کورد. بەڵام یەک شت هەبوو پاش ماوەیەک سیاسەتی کوردستان تیوی وا بوو، دیارە بەرەوبەراونی ئەو سەردەمەی کوردستان تیوی وایان باشتر زانی کە تەلەڤیزیۆنەکە زیاتر خەبەری و سیاسی بیتن. ماوەی منداڵان حەزف کرا، بەشە بە هونەریەکان حەزف کرا و زۆر گۆڕانکاری لە شیواز گەیاندن پەیامەکە بوو کە هەڵایکە زۆر مێژوویان کرد، نەدەبوو ئەویشە کرابا. لە ئێستا من باس دەکەم چون منداڵ بەشێکی زۆر گرنگی ئەم کۆمەڵگایە. چۆن ئێمە باس دەکەن دەلێن ئافرەت بەشێکی زۆر گرنگی کۆمەڵگا، منداڵ زۆر زۆر گرنگتریشە. منداڵ داهاتووی ئەم وڵاتە دروست دەکاتن. ئەتوو دەبی لەسەری ئیش بکەی، دەبی ڕێنمایی بکەی، دەبی پەروەردەی بکەی، دەبی نیشتیمان پەروەری فێری بکەی، ژینگە پارێزی فێری بکەی. زۆر دوور درێژە با باسی ئەوەی نەکەم لە ئەو مەسەلە. بەڵام بەهەرحاڵ ئیشەکە کرا، بەشی منداڵان نەما. نە بەشی منداڵان، ئێمە دەنگ و باسی عەرەبیمان هەبوو، ئینگلیزیمان هەبوو، تورکمانیمان هەبوو، مەسیحیمان هەبوو، بەرنامەکانی مەسیحیمان هەبوو. هەموو ئەوانە ڕاگیران بە سیاسەتێک کە خۆیان ئەو کات بە باشتر زانیان. هەستیان کرد کە بەلکم ئەو کاتە پێویستیش بووە، چون ئازادی ینی هەندێک شەڕ و شت هاتە پێش و زانم زیاتر گرنگی بە بوارە سیاسی و خەبەری دەدرا. بەڵام شکر بۆ خوا الحمدلله ئێستا کوردستان تیڤی لە قۆناغێکی ترە، بەڕێوبەرایەتیەکە هاتیتە گۆڕین، سیاسەتەکە هاتیتە گۆڕین. ئێمە مەسەلەن بۆ نمونە ئەم بەشی منداڵانی کە جنابت ئێستا لە منت پرسیار کرد، ئێمە هەستمان بە بەرپرسیایەتی کرد لەم کۆمەڵگا، چون ئێمە تەلەڤیزیۆنی دایکین، دەبی بۆ هەموو بەشی ئەم کۆمەڵگا ئەم شتێکی پێویستە بۆیان دابین بکەین. ئێمە هەستمان کرد کە منداڵ لە کوردستان تۆزێک ئیشیان بۆ نەکرا، خزمەت نەکرا، لەبەرئەوە ئێستا تەلەڤیزیۆنێکمان دامەزراندووە بە ناوی پلستانگ کە تەلەڤیزیۆنەکە سرف یە زارۆکانە، یە منداڵانە. چون با ئەمەش بۆ جنابت شەرح بکەم، ئێمە ئێستا تۆڕی میدیایی کوردستانین. تۆڕی میدیایی کوردستان پێکهاتووە لە چەندین تەلەڤیزیۆن کە هەموو یەک هەر شانازیەکە بۆ کوردستان تیڤی دەگەڕێتەوە. ئێمە بەشە کوردیەکەمان کوردستان تیڤیە، زاگرۆس هەیە، شەمس هەیە، پلستانک هەیە. یعنی ئێستا بەرنامەکانش بەرنامەی زۆر جۆراوجۆرمان هەیە، یعنی بەرنامەی سریانیمان هەیە، بەرنامەی سەما بۆ خوشک و برا ئێزیدیەکانمان هەیە. یعنی محاولەمان کردیە ئەم سیاسەتە کە پێشتر گۆڕانکاری بەسەر هاتبوو بە شیوازێکی زۆر باشتر دروستی کردین. شەرە نگریسەی داعش کە بەسەر کوردستان هینا، ئەو کۆمەڵکوژییە کە بەرامبەر خوشک و برا ئێزیدیەکانمان هاتە پێش و ئەم هێرشی داعشی دڕندانە کە بەرامبەر ئێمە هاتە پێش و ئەم کۆمەڵکوژییە کە مابەینی شیعە و سوننی هاتە پێش و وەلحاسل زۆر مەشاکل دروست کرا، هەستم کرد کە پێویستە لەم بوارەشدا ئیشێک بکەم. وەکو تەلەڤیزیۆن دەیکەین، ئێمە هەر ئێستاش بەردەوامین و ئەم خزمەتە دەکەین، بەڵام هەستم کرد کە دامەزراندنی ڕێکخراوێک زۆر پێویستە. من ڕێکخراوی کاردۆخ بۆ پێکەوە ژیانی ئاینی و نەتەوەیی لە کوردستانم دامەزراند لە پێش 2014، یعنی تقریبا 2013 و 14 بوو دامەزراند، هەتا ئێستاش هەر بەردەوامە، بخۆم سەرۆکی ڕێکخراوەکە. هەوڵماندا کە لە ڕێگای دروستکردنی بەرهەمە هونەرییەکان فیلم و دیکۆمێنتاری و بەو شیوازە دەنگی مەزڵومیەت میللەت کورد یان نەتەوە یان ئەدیان کە زوڵمیان بەرامبەر هاتیتە پێش بۆ جیهانی دەرەوە زیاتر بگوازمە. بو مثال مەسەلەن من دیکۆمێنتێکم دروست کردبوو کاتی خۆی بە ناوی 74مین فەرمان کە لەسەر کۆمەڵکوژی گوندی کۆجو لە شنگال بوو لەسەر برا خوشک و خوشک و برا ئێزیدیەکانمان بوو مەسەلەن ئەومان تۆمار کرد گەیاندمانە ئەمریکا لە زۆر شوێنەکان لە باس با بەرنامەکەتان زۆر دوور و درێژ نەبیتن مەسەلەن ماوەیەک پێش ئێمە دیکۆمێنتێکی ترمان دروست کرد بە ناوی خاکی پیرۆز کە لەسەر ئەو خوشک و برا مەسیحیەکانمان بوون کە لە دەشتی نەینەوا تووشی ئەم ڕاودونانەکە بوون و ئاوارەی کوردستان و کوردستان پەنایان پێدا و پێشمەرگە دیفاعی لە ئەم پێکەوە ژیانە کرد بە شیوازە دیکۆمێنتاری دروستمان کرد و لە جیهانی دەرەوە پێشانماندا. ئێمە دەتوانین لە هونەر سوود وەرگرین بۆ ئەوەی کە مەبەستە سیاسییەکانمان، داواکارییەکانمان بە جیهان بگەینین و ئەوان زیاتر بێنە سەر خەت. ئەمن باسی میسالێک بکەم، مەسەن کاتی ئەمن ئەو دیکۆمێنتاریەکە دروست دەکەم، ئەمن بۆ چ شوێنێک دەنێرم؟ ئەمن بۆ پارلەمانی دوسلدۆرفم ناردووە، ئەمن لەگەل ئەندام پارلەمانەکانی بەرلین دانیشتوومە، ئەمە لەگەل سەرۆکی لاوانی جیهان دانیشتوومە. ئێمە بە شانازیوە گەیاندمانە دەستی پاپای ڤاتیکان فیلمەکە. ئێمە لە کۆنگرسی ئەمریکا لەگەل لیژنەی نیودەوڵەتی ئەدیان دانیشتن، لەگەل پەیمانگای ئاشتی دانیشتن، لە پێشکەشی موزەخانەی هۆلۆکۆستمان کردیە، لەگەل ڕۆژنامەی واشنگتۆن تایمز قسەمان کردیە، لە ڕادیۆ لۆس ئەنجلس قسەمان کردیە. مەبەستم بەڵێ با زۆر دوور و درێژە، یعنی مەبەستمان ئەوەیە کە بە شوێنە ئیستراتیژییەکان و بڕیاردەرەکانی جیهان فیلمەکە دەگەین، پەیامەکەمان دەگەین، ئەم زوڵم و ناعەدالەتی کە بەرامبەر میللەتی کورد کرا لە ڕێگای ئەم ڕێکخراو و ئەم بەرهەمانە گەیاندوومانە. یەکەم جار ئەمن سینەمام تەواو کردێ لە ئیران کاتێ ئاوارە بووین، یعنی ئەمن دەرهێنەر سینەمامە، بەڵام ئەم فرسەتە بۆ من دروست نەکرا کە خەریکی فیلم سینەمایی بم، چونکە گەڕامەوە هەر یەکسەر کوردستان تیڤی دامەزرا و من لەم بوارە خزمەتم کردی هەتا ئێستا، چون فیلم سینەمایی ئەتوو دەبی کاتێکە زیاتر بووی تەرخان بکەی. بەڵام شوکر بۆ خوا کەسانی تر هەن کە ڕێگایکەی من بەردەوام دەبن، مەسەلەن بوونە منە یەکی لەوان سەید کەمالە برایکەی من کە ماوەیەک پێش فیلمی کرۆکۆدیلی دروست کردبوو لە سینەماکانی سولێمانیش عەرز کرا. بەڵام خۆم وەکو خۆم چەندین کورتە فیلم هەیە کە بەشداری فستیوالەکانی جیهانیم کردیە و دیکۆمێنتاریەکان بە دەیان دیکۆمێنتاریم هەیە و زیاتر لەم بوارە ئیشم کردیە وەکو سینەما تەنها لە سیناریۆ ئیشم کردیە بە خۆم کە فیلمێکی سینەمایی تایبەت ی خۆم هەبیتن مەجالم نەبووە جارێ دروست بکەم. من سینەمام تەواو کردیە، من دەرهێنەر سینەمام، من دەرهێنەر دیکۆمێنت نیم. بەڵام چون سینەما لە ئاستێکی لاوازدا بوو کاتی خۆی لە کوردستان، ئێستا زۆر زۆر باشە. پشت بە خوا و هاوکاری حکوومەت و ئەم گەنجانە کە ئێستا لەم بوارە ئیش دەکەن، ئێستا سینەمای کوردستان بەرەو باشی دەڕواتن. بەڵام کاتی خۆی من باسی 26 هەفت ساڵ پێش دەکەم، سینەما لە کوردستان زۆر باوی نەبوو، زۆر لاوازتر بوو. هەستم بەوە کرد کە دەتوانم لە ڕێگای دروستکردنی دیکۆمێنتاری خزمەتی میللەتەکەی خۆم بکەم، خزمەتی کوردستان بکەم. لە شارە حەیاتەکەی خۆمان سولەیمانی ئەنستیتوی کوردی فەرەنسی هەبوو، هەندێک مامۆستای فەرەنسیمان هەبوو، پرۆفیسۆر بودوان یەک لەوان بوو. کە مامۆستای ئیخراجی من بوو، بۆ ماوەی مانگێک دەورات دیکۆمێنتاری تایبەتم بینی و خەریکی دروستکردنی فیلمی دیکۆمێنتاری بووم. ئێستا ئەگەر مابەین فیلم دیکۆمێنتاری و فیلم سینەمایی فەرق و جیاوازیەکان بۆ جنابت باس کەم، هەردووک لە یەک ئالەت ئیستفادە دەکەن، یعنی هەردووکیان سوود لە موسیقا و مۆنتاژ و کامیرا و یعنی لە ڕووی تۆمارکردن زۆر جیاواز نین. بەلکم کامیرەکان سینەما لەگەل کامیران دیکۆمێنت فەرق بیت بەڵام لە یەک ڕێگا شتەکە تۆمار دەکرێتن بەڵام جیاوازی سەرەکیکەی ئەمەیە کە فیلم سینەمایی لە خەیالی خۆت دروست دەکەی دەتوانی لە چیڕۆکێک لە چیڕۆکێکی حەقیقی فیلمەکە و سیناریۆکەی خۆت بنووسی بەڵام ئەتوو مەجالت هەیە کە دەستکاری بکەی یعنی بە کەیفی خۆت سیناریۆکە کەم و زیادی بکەی مەسەلەن کاتی کە فیلمی حەزرەتی یوسف دروست دەکرێتن چیرۆکەکە حەقیقیە بەڵام ئەتوو مەجالت هەیە وەکو سیناریست وەکو دەرهێنەر گۆڕانکاری تیا بکەی بەڵام لە فیلمی دیکۆمێنتاری ئەتوو ئەو مافەت نییە. فیلمی دیکۆمێنتاری تەنها صرف دەبی حەقیقەت صرف بیتن دروستی بکەی ئەمە جیاوازیکەیتی. ئەمن کاتی خۆی کە بو نمونە دیکۆمێنتاریەکم هەبوو لەسەر مێژووی فڕۆکە بوو هەر لە سولێمانیش عەرز کرا لەوێ خەڵاتم وەرگرت بەڵام خەڵاتەکانی دەرەوە کە لە سوئد و لە ئیسپانیا و شوێنەکانی تر وەرم گرتیە خەڵاتی فیلم سینەمایی نین خەڵاتی فیلم دیکۆمێنتاری وەرم گرتیە. زیاتر ئەم خەڵاتانە وەرم گرتیە بەڵام ڕاستی شتێکی تریش بوو جنابت باس بکەم ئەمن لە مقابلەیەکی تریش ئەم قسەم کرد بە منیان گوت گوتن کاک سەعید تو بۆ فیلمەکانت زیاتر بۆ فێستیوالەکان نانێری یعنی زۆرتر بۆ شوێنی حەسیارەکان دەنێری بۆ شوێنی بڕیاردەرەکانی جیهانی دەنێری شتەکە چییە مەسان بۆ نمونە ئەمن دیکۆمنتاری 74مین فەرمان کە لەسەر گوندی کۆجو دروستم کردی بۆ هیچ فێستیوالێکم نەناردووە. خاکی پیرۆز بۆ هیچ فستیوالێکم نەناردووە، کوردستان گوڵزاری پێکەوە ژیان بۆ هیچ فستیوالێکم نەناردووە، چون مەبەستی من وەرگرتن خەڵات نییە. ئەمن ناڵێم مافەکی ڕەوا نییە بۆ خەڵک، زۆر شتێکی تەبیعی و زۆر شتێکی نۆرماڵە، بەڵام ئەمن زیاتر زووم لەسەر ئەوە کە پەیامەکەم بگەینم بە جیهانی دەرەوە. لەبەرئەوە زوومەکەی من زیاتر لەسەر وەرگرتن خەڵات و بەشداریکردن لە فستیوالەکان نییە، بەڵام ئەگەر بێ بۆ چ شوینەکت ناردووە بە دەیان شوینە ئێستراتیژیک و موهیمم ناردووە. ئەو گوڵەی کە لە ناو ڕەزا ئەشنایەوە، ئەو گوڵەی کە لە ناو ڕەزا ئەشنایەوە، ئێستێ وشک بوو بلبل ناچێ بەلایەوە، ئێستێ وشک بوو بلبل ناچێ. کوردستان تیوی نەکە منی دوور نەخستیە زیاتر منی توش کردیە یعنی زیاتر زەختی لە من کردیە چون ئەمە لە کوردستان تیوی ئیشەکەم ڕاوشکارە تۆری میدیای کوردستانم ڕاوشکاری کوردستان تیوی ئێمە سەرپەرستیارێکمان هەیە مدیری کوردستان تیوی کاک نینوس کاک نینوس نەمروز کە مەسیحیشە یانی کاک نینوس زۆر بوو قەزیەی کوردستان بە دلسوزی هاتیتە سەر خەت و ئەم مەجالای بۆ من دروست کردیە کە بتوانم لە ڕێگای دیکۆمێنتاریەکانم زیاتر خزمەت ئەم کوردستانە بکەم و ئەم ڕێبازە پیرۆزەش بکەم. ئێستا من و کاک نینوس پێکەوە لەسەر بیرۆکەکان قسە دەکەین مەسەن تازە ئەم فیلمە کە باسم کرد لە سولێمانی عەرز کرا و لە کاتی هەڵمەت هەڵبژاردن عەرز کرا سولێمانی لە پێشوازی بارزانیدا کە باس ژیان بنەماڵەی بارزان و مەلا مستەفا و شێخ ئەحمەد بارزان لە 1939 هەتا 1943 دەکاتە بیرۆکەی کاک نینوسی بوو ئەو بەڵام من تەنفیزم کرد. ئێستا کاک نووس فکرێکی تری هەیە بۆ نمونە باس دەکەم نە یەک فکرە چەندین فکرەی ترمان هەیە پێکەوە من و کاک نووس خەریکین پێکەوە ئەویشەی دەکەین یەک لەوان ئەمەی شۆڕشی دووەمی بارزانە کە باس ئەوە دەکرد کە کاتێک کە مەلا مستەفا لە سولێمانی چوو بۆ کوردستانی ئیران چۆن گەڕاوە هاتە مەنتیقی بارزان و شۆڕشی دووەمی بارزان دروست کرا. بێجگە لەوە مەسەن بۆ داهاتووی خۆمان ئێمە باس ژیانە مەڵا مستەفا بارزانی دەکەن کاتی کە بە نەخۆشی لە ئەمریکا بوو چون خەڵکەکە وا دەزانێتن کە مەڵا مستەفا تەنها نەخۆش بوو تا کاتی کە وەفاتیان کرد بەڵام شتەکە بەو شیوازە نییە زۆر نهێنی تر هەیە کە میللەتی کورد بۆ یەکەم جار دەبیسیتن ئەم خەبات و ماندیبوونە کە بارزانی نەمر هەتا کاتی وەفاتی بۆ بەدەستهێنانی مافی میللەتی کورد لە ئەمریکا کردیتی لەگەل دەسەڵاتەکان ئەمریکا کردیتی شتەکی خەیاڵیە هیچ کەسەک نەیتوانیە باس بکات هندە گەورەیە سیناریۆ شتەکانی ئامادەیە بەڵام ئینشەڵا ئەما دروستکردنی دیکۆمنتاری مەسئولیەتە بەرپرسایەتیە یعنی هەندە ئاسانە تو ناتوانی بکەی یعنی دروستکردنی بە تایبەت ئەگەر مێژووی و سیاسی بیت تو دەبی ممکنە چەندین مانگ لەسەر ئیش بکەی ئێمە لەگەڵ کاک نووس چەندین مانگە لەسەر ئەم پڕۆژە ئیشمان کردی ئێستا تقریبا ئامادەی تۆمارکردنە پشت بەخوا لە ماوەیەکی تر ئیش دەکەین. بەڵام 33 دیکۆمێنتاریی سیاسی تریشمان هەیە کە باسی داستان و شەڕ، نەبەرد و قاڕەمانیەکانی میللەتی کورد، پێشمەرگەکان کە لە شۆڕشی ئەیلول کردیانە، هەموو ئەوانە بە نووسین نووسیمانە، بەڵام جارێ باس ناکەین بۆ هەموو شت کەشف نەبیتن. بەڵام ئینشەڵا بە هاوکاری بەرپرسەکانی دەزگا کوردستان تیڤی و بە تایبەت کاک نینوس خەریک دەبین و پێکەوە ئەم بەرهەمانە تۆمار دەکەین. ئەمن کاتی کە لە ئاوارەی لە ئیران گەڕاینەوە گوتم لە 98 گەڕاینەوە. هەر خەریکی ئیش و کار بووین بەڵام قسمەت وای لێ هات کە خێزانی خۆم ناسی لە ئایلایکی زۆر نیشتیمان پەروەرن مەرجەکەی منیش ئەمە بوو کە حتمما دەبێ ئایلایکی زۆر کورد پەروەر و نیشتیمان پەروەر بن بەڵام ئەمەش چیرۆکێکی خۆشمان هەیە بام چیرۆکێکیش بوو جنابت باس بکەم کاتی خۆی شەهید ئیدریس بارزانی کە ژنی بوو باوکیم هینا بوو ئەمن نیازم وابوو کە خێزانی خۆم بخوازم. نووسراوەکەم داواکاریەکەم بۆ کاک نێچیرڤان نووسی. گوتم ئەزبەنی کاتی خۆی باوکت بوو باوکی من ژنی هینایە پێم خۆشە ئەو مێژووە تۆمار ئەنی دووبارە بکەیەوە و نەخشین کچی خەلیل دەستکۆی بووم بخوازی. کە ئەم شانازیە و فەخر و شانازیەم هەیە و ئەم خێزانەی من کە ئێستا باس دەکەم بۆ منیان خواست و هەتا ئێستاش لە ژیانی خۆمان بەردەوامین. لە 2001 بوو ژیانە هاوسەرگیریمان پێکهێنا. ئەگەر ڕاستت بێتن تەقریبەن ئەمن زوڵمم کردیە بەرامبەریان چون ئیشە ڕاگەاندن ئیشەکە زۆر قورسە بە هەموو کەسێک ناکرێتن یعنی خانەوادە دەبی زۆر زۆر هاوکار بیت ئەگەر خانەوادە هاوکار نەبیتن ئەتو ناتوانانی ئیش بکەیت. ئەمن باوکم چون شەهید بووە سید عەبدوڵا کوڕی گەورەکەم کە هاتە سەر دنیا هەر ناوی باوکم زیندوو کردەوە سید عەبدوڵام ناوەکەم لەسەر دانا لە دوایەوە لۆزان کچم هاتە سەر دنیا ئەو سید بنیامینیشم منداڵە سێمە. بەڵام یەک شت ئەمن دەبی سپاس بنەماڵە و خانەوادەی خۆم بکەم چون ئەوان ئەگەر هاوکار نەبانە ئەمە نەمدەتوانی هەندە کاتی خۆم بۆ ڕاگەاندن و بۆ دروستکردنی بەرهەم و دیکۆمنتەری ئەوانە تەرخان بکەم. ئەمن شانازی دەکەم کە هەموو جار دەلێم ئەمە عەشایرین چون ئەمن خەلکی مەنتەقەی بارزانم بۆ من لە هەموو شت گرنگتر بەشی کۆمەڵایەتیەکەیە یعنی چەند سەرقاڵ بم بەشی کۆمەڵایەتیەکە حەتمەن لە پێش چاو دەگرم. بەڵام هەندێک جار دەبینی ئەتوو لە بەرنامەیەکی لە شوێنێکی تری دەبینی خوای نەخواستە تەعزیەک دێتە پێش موشکیلەیەک دێتە پێش ناتوانی بەشدار بی یعنی ئەوە نییە کە ئەتوو بتوانی هەموو جار بە لە هەموو شتێک بەشدار بی و هاوکار بی بەڵام گلەیی ناکەن چون دەزانن خەریکی زۆر ئیش و لە social media چون چالاکم چالاکی و شتەکانی من دەبینن تقریبا زۆر گلەیی ناکەن. ئەمن یەکەم جار حەز دەکەم دوا پەیامەکەم بۆ خەڵکی شاری سولەیمانی بیتن چون ئەمن مێوانی ئەو شارەم ئێستا. ئەم شارە حەیاتەکەی خۆمان با شتێکی مێژووی بوو جنابت باس بکەم. ئێمە 600 ساڵ پێش چون ئەمن سەیدم لە شەجەرەنامەی خۆم شەجەرەنامەی من مەنتەقەی بەرزنجیە. چەند سەد ساڵە لە مەنتەقەی بارزانی بوون و ئێستا بارزانین. یعنی هیچ فەرقێک مابەینە بارزانی و بەرزنجی و هیچ کوردێک نییە. یعنی هەموومان کوردین. ئەوە لە هەموو شتێک گرنگترە. گرنگ ئەوەیە نیشتیمان پەروەر بین. ماوەیەک پێش دیکۆمێنتاریەکەم دروست کرد و لە شارە حەیاتەکەی خۆشمان عەرز کرا، سولەیمانی لە پێشوازی بارزانیدا. بۆ من زۆر گرنگە ئەمەی دووبارە بکەمەوە کە عومق پارتی لە سولەیمانیە. ئەمە بە پێی مێژوو هیچ کەسێک ناتوانێت ئینکار بکەتن و هیچ کەسێکیش ناتوانێتن پارتی و بارزانی لێک دوور بکاتن. و ئەمن دەزانم لێرە مومکنە زۆر زەخت و زۆر شت لەسەر خەلک هەبیتن، بەڵام داواکاریم ئەوەیە کە لەسەر ئەم ڕێبازە پیرۆزە بەردەوام بن و پەرەی پێ بدەن و چون ئەم ڕێبازە ڕێبازێکی نیشتیمان پەروەریە، ڕێبازێکی زۆر پاک و خاوینە. ئێمە شانازی دەکەین کە ئەم ڕێبازە قوڵەیەکەی لە سولەیمانیە. هیوادارم ئەم قوڵاییە دووبارە بە چاوی خۆمان ببینین. چەوت و چێو چەوسایەوە چەوسایەوە.